جارەکیان سێ کەس کەرەکیان دەبی، کەرەکە زۆر بە ناز و فیز گەورە کرایە، بابیان گەلە خۆشی دەوێ. ئەو کەرە گەورە دەبی، جاشکە دەچێت دەگاتە کەرەکی محتەرم، بار و بارگەی پێ زیاد دەکەنەوە، بار دەکەنەوە، الحاصل ئیستفادەی زۆری دەبی لەوە. قەومەی دەیبەن لە ڕێی دبێتەوە، لەگەڵ شوانێکی دەینێرن، کەرەکە لە ڕێی دەکەن، شوانەکەی بزر دەبی. ئەو سێ برایش تووشی مشکلەکی گەورە دەبن لەوەی ئەو کەرە ببینرێتەوە. دەیانەوێ بچن کاکەر بە شوانەکەی دەرێن، دەنێ وەڵا کەرەکە بزر بووە. کورە بابە کو بزر بوو؟ بەخوای بابی مە لەو سێ کوڕەی ناپێستەوە، لە کەرەکەی دەپێستەوە. کاکە کو لەو کەرە دەپێستەوە؟ دەرێ بەخوای کەری لەو مۆزوعی ئەو لایەدانە حەیوانە، بەس بابم لەمە ناپێستەوە، لە کەرەکەی دەپێستەوە. ئەوە بابە و پێت دەلێم ئەو کەرەمان لۆ ببینەوە. چەند دەگەڕێن ئەو گوندە و ئەو گوندە، کەر خلاص ڕۆیی، هیچ سەر و سۆراغی نییە. دانەی بستنەکن قاضی، لە ڕێی تووشی مەجموعەکی دەبن، ئەوانیش دانەی بستنەکن قاضی، بەس پێشەوەی مۆزوعی وانتان لۆ بلێن، پێشەوەی بگەنە یەک. سێ کەس دەبن، بابیان لەسەر جێی دایتەوە بێ وەفات بکە، وەختی احتضاری مەوتیتی. بابیان زۆر دەوڵەمەندە، هەر سێ کوڕیشی هەیە، هەر سێ کوڕیشی ناو لێنای عەبدوڵڵا. یەکەم عەبدوڵای لەسەر مەرگا ڕۆح دەدا، بەدە و تاقەتی نەدەستی بڵنکە، دەلێ کوڕم وەسیەت بی، عەبدوڵڵا یەریث بە چاو و عەبدوڵڵا یەریث و عەبدوڵڵا لا یەریث. باز وەفات دەکەن. هەر سێ برایەکەش ناویان عەبدوڵڵایە و پاشەوەی تازی و گریان و فیغان خلاص دەبی، دەچن چ دەکەن؟ دەلێن کاکە حتا میرات دێ، پاشەوەی قەرد و بەردەدرێتەوە، یاڵە برا یەکەم وەسەتەکەی بامان جێبەجێکەن. سێ برانە، هەرسێک عەبدوڵڵانە. یەکەچیان دەلێ بابم گۆتی ئەمن میراتی دەگرم، عەبدوڵڵاش میراتی دەگری، عەبدوڵڵا میراتی ناگری. عەبدوڵڵاکە دەلێ نا بابە، بابم وەی نەگوت، گۆتی عەبدوڵڵا میراتی دەگری، بە خۆی دەلێ و عەبدوڵڵا براشی میرات دەگری و عەبدوڵڵا میراتی ناگری، دەست لە یەکەم دەدا على اساس ئەوەی متهمی کرد. ئی دووەمیش دەلێ کاکە لۆ من دەگری؟ بابم گۆتی عەبدوڵڵا دەگری، عەبدوڵڵا دەگری، عەبدوڵڵای سێم ناگری. ئیتر دەبتە مشکلە، چیان عەبدوڵڵا دەگری، چیان عەبدوڵڵا ناگری. دەلێن کاکە حل ناوی دەبچنەکەن قاضی، قاضی مسلمانە. ئەوان ڕستێ بەخۆ بە مشکلەوە دەڕۆن. ئەو سێ برایە، سێ برایەکە دیکە کەریان بزر کرد، لە ڕێ دەڕۆن. لە ڕێ هەر سێ عەبدوڵڵایەکە زۆر ماندی دەبن، دادەنیشن. سێ برایەکە دەگەنە کران، سەلام عەلەیکە سەلام، ئەرێ برا مەگو هیچ کەرەکتان نەیتە لەو مەنتیقەی؟ کورە بابە وەختی کەریە، بە خۆمان زۆمان تاوانی مشکلەمانەیە. دەرێ بەخوای ئەو کەرە زۆر زەرورە. کورە بابە زەروری چ کەرمان؟ یەک دەلێ کو چا کەر کەرە جێ درێژ، دەلێ بەڵێ. عەبدوڵڵا یەکەم دانیشتە، دەلێ کەرەکەتان چاوەچ کۆرە؟ نەفەرە برایەکەم دەلێ ئەرێ وەڵڵا. عەبدوڵڵای دووەم دانیشتە، دەلێ کەرەکە کلکشی بڕایە؟ نەفەرەکەی دووەم براکە دەلێ ئەرێ وەڵڵا. عەبدوڵڵای سێیەم دەلێ باریشی زۆر پێ باردرابوو، لاقە شتاوە نەبوو، ددانە چکە لۆز و مەقسەدم؟ دەلێ ئەرێ وەڵڵا. برای سێیەم هەر سێ عەبدوڵڵا کە دەلێ وەڵڵای برام دا لێ بردنەکە نەمان دیتیە. کاکە بۆ حاشاک ئەنگۆ گاڵتە جاری بەمە دەکەن، ئەمە کەرەکمان بزر کردە لە ئەولاد خۆشتری دێ. باب مەگۆش دەرێن سێ ماه هەموو کەرەکەت مواسەفاتان گۆ دەژ نەمان دیتێ. بەخوا برا نەمان دیتێ. درۆش ناکەن، ئەهلی درۆی نینە. کورە کو درۆی ناکەن؟ دەبتە مشکلە، دەلێ وەڵڵاهی لێتان خۆش نابین، دەچنەکەن قازی. کورە دەلێ ئەمە بەخۆمان دەچنەکەن قازی، هەر وەرە نۆش با بێتە سەدەی. شەش کەس، سێ برا و سێ برا دەچنەکن قازی. ئێوارەیە و درەنگ گەیشتە ماڵی قازی، لە دەرکەی قازی دەدرێ، سەلام عەلەیکە سەلام، کاکە مشکلەکمان دەلێ کاکە ئەو محکەمە قەپات بووە، جارێ جێچان لێ بکەنەوە با پاڵ دەنەوە. سێ براکەی دایانە غرفەچ، سێ براکەش دایانە غرفەچ. شەوە درەنگە، کابرا برسیە، مێوانە. فمن كان يؤمن بالله واليوم الآخر فليكرم ضيفه، مێوانی خۆی ڕێز لێدابنێ. دەستەکنی وەڵا یەکەچان نانیان لۆ دێتن، ئافرەتەکە نانی دادەنێ. وەڵا عەبدوڵڵا هەر سێ برا زۆر برسینە، تەبعەن زۆر زۆر برسینە. دەست بڵند دەکا، بسم الله، دەست لۆ دەبا برنج و گۆشتی بخوا. یەکەچان دەلێ کورە نەخۆی. عەبدوڵڵا یەکەم دەلێ لۆ؟ کورە دەلێ نەخۆ، گۆشتی سەیە. کورە قسەی قۆڕ و قسەی وا بکە لایەق مەجلیس بی. دەلێ ئەو گۆشتی سەیە نەخۆی. کورە کو گۆشتی سەیە؟ گۆشتی سەیە نەخۆی. وەڵا دەست لێ دەچێشتەوە، دەلی سارد دەبی، زۆریشی برسیە. نانەکەی دەوێت دەست داتێ، دەلێ ئەو نانەی دەتەوێ بخۆی، ئەو نانە ئافرەتەکە ئەو نانەی کردێ دووگیانە لە نۆماگانیش ئەوەی تەندوری لێتدا. وەڵا واقی ور دەمینێ. ئی سێیەم دەوێ نانەکەی بخوا، زۆری برسیە، دیسان ئەوەکەی دی پێ دەلێ نەخۆی. دەلێ لۆ؟ یعنی هەر هیچ قسەشی دەکا لە عەبدوڵایەکە. دەلێ لۆ؟ دەلێ بەو خوای ئەو حاکمەی حوکمی مە دەکا دوور لەو مەقامەی زۆڵە، کوڕی بابی خۆی نییە. کورە دەلێ بابم هاتینە کنێکە چ عادلە، تو باسی زۆری دەکەی، بە قورعان دەمان کوژێ، وز بە دەنگت نێ ناو مالی کابرا دانیشتی بە کابراش بڵێ زۆر لە ئەو کو دەبی دەرمان نەکەم باشە. بێدەنگ بوو، نانەکە هاتەمینی. سبەینێ جارێکە نانەکەی دەباتە دەرێ، دەلێ کاکە جێم لێ بووە شتەکی وایە. مەلیک جا ئەوەی دەکا، یعنی پاشا جاسوسی دەکا، حاکمەکە جێ لەو قسانە دەبی. سبەینێ مەحکەمە دادەنیشی و حاکمەکە خۆی لە خەت دەدا نالێ من جەون مەوزوعی بۆ ئەوەم کردیە. دەلێ باشە وەرە مشکلێن گۆ چیە؟ دەلێ جەنابی حاکم ئەمە کەرەکمان بزر کردیە و حاڵ و مەسەلە ئەوها بوو من بابی ئیلا میحرابی. هەمووی لۆ باس دەکا. دەلێ ئێ باشە دەلێ ئەدی شکایەتان لە چێ؟ دەلێ وەڵا لەو سێ. دەلێ کاکە لۆ ئەنگۆ شکایەتان لێ کرا؟ دەلێ وەڵا بۆی بلێ ئەمە دەلێ کەرمان نەدیتەوەش دەلێ کەرەکەی دیتیە. ئێ دەلێ کو؟ دەلێ جەنابی حاکم لێی پرسە. یەکەچان دەلێ کەلۆزە، یەکەچان دەلێ کلکی بڕایە، یەکەچان دەلێ کۆرە. بارسێ شکان دەلێ نەماندیتیە. مەعقولە ئەوە؟ وەڵا حاکم گۆتی کوڕ مەعقول نیە. کە عەبڵا یەکەم بینە ژۆرێ. کێیان بوو گۆتی هل كان حماركم أعمى أعور چاوە چکۆرە. عەبڵا یەکەم گۆتی ئەمن گۆتی کا بینە ژۆرێ. ئەتوو کەری ئەو سێ کەسەتانی تیا؟ گۆتی ناوەڵا. ئەدی گۆتی کو دەلێ کۆرە چاوەکی؟ وتی وەڵا جەنابی حاکم ئەمە مشکلەکمانە بوو لە ڕێدا هاتین لۆ خزمەت جەنابت دیتمان لە ڕێی لە چێڵگەکەی ئەوەی لەسەر ڕێمانە حیوانە گوێدا ڕۆیشتە لایەکی چێڵگەکەی خواردیە لایەکی بە ساغی هێشتیتەوە یعنی قەپاری بەس لە لایەکیدایە گوتم وەڵی ئەم زەنم برد ئەو حیوانە چاوەچ کۆر بێ و لایە نەدیتە بەس قەپار لایەکیدایە وتی وەڵای قسەکەی مەعقولە پێ دەچیتن زەنەکەی لە جێ خۆی بێ. وتی وەڵای برام مەعقولە. گۆتی نەدیتە؟ گۆتی نەخێر درۆش ناکەم. گۆتی کاکە تو بڕۆ درێوە قسەکەی مەعقولە. ئەدی چیان بوو؟ گۆتی ئەوە کە لۆزە. عەبدوڵای دوێمە هینا ژۆری. گۆتی تو کو دەزانی کە لۆزە کاکە؟ گۆتی وەڵای جەنابی حاکم هەر قاتە قەپاری لە جیایەکەی دایە کەرەکە جێی ددانەکی جیایەک بۆش کردیە لەگە قەپار لێدان. گۆتم ئەو حەیوانەی بێرەدا ڕۆیشتە کە قەپاری لێدا دەبی ددانەکی کە لۆز بی. ئەگەر نە لۆ جیا جیا مایتەوە نە ئەو ئەوەی کێڵگەیە. وەڵایی زەنم برد کە ئەوە بیت. وەڵا زەنەکەی مەعقولە. گۆتی ئەدی کو دەزانی کلچی بڕایە؟ کێیان بوو؟ گۆتی عەبدوڵای سێم بینە ژۆرێ. گۆتی کو دەزانی کلچی بڕایە کوڕم؟ گۆتی وەڵایی جەنابی حاکم دوور لە حزوور جەنابتان حەیوان کە پیسایی دەکا بە کلچی دەکەوی دەسوڕێتەوە خڕ دەبی. ئەمش دیتم ئەکوامەن ئەکوامەن کەدبوو نامێ کوردەکەی بلێم دیتم کەدبوو زانیم خڕ نەبوویتەوە ئەو حەیوانە کلچی بڕایە. گۆتی بەوەی دەزانی؟ گۆتی بەڵێ. گۆتی وەڵایی نەشدیتە؟ گۆتی ناوەڵا ئەمە درۆی ناکەین ئەهلی درۆی نینە. گۆتی وەڵای کاکە ئەوە بەخوای ئەوە هەرسێ قسەیان تەواوە و داوا لێبوردن دەکەم ئەوانە نایان تەنگۆ بڕۆن بەخێر چم بڕۆنە ماڵێ. ئەوانەی دەرکردە دەرێ گۆتی کە ئەنگۆ وەرنەوە هەرسێکتان مشکلین گۆ چیە؟ گۆتی وەڵای بابەکمانە وەسیەتی کردو گۆتی عەبدوڵڵا یاریت عەبدوڵڵا یاریت عەبدوڵڵا لا یاریت ئەو عەبدوڵڵا لا یاریت ئەمش گۆتم ئەوەی ئەوش گۆتی ئەمن گۆتی ئەویت کێیە؟ مشکلەکە چیە؟ گۆتی لۆ ما حەلکە. وەڵای حاکمیش وا قورمە یاڕەبی و 43 نەفەرێ بکەم سێ عەبدوڵڵا بابی وەسیەتی کردەوە نە بابی مایە بچم کێ بینم ئە دانیش گۆتی باشە عیلاجین گۆ ئاسانە گۆتیان دە عیلاجەکمان لێ بکە گۆتی دوونێ شەوێ کێ هەتام و دانیشتبوون گۆتتان ئەو نانەی حاکم دەداتەمە گۆشتی سەیە وەڵا کابرا تفەکی قوت داوە و وایە خەبەرە کوچ دەرێ نازانێ حاکم جاسوسی کردیە. گوتی وەڵایی جەنابی حاکم ئەمن. گوتی کو دەزانی گۆشتی سەیە؟ گوتی وەڵایی تەمەشای گۆشتەکەم کرد دیتم سەری گۆشتەکەی سەری گۆشتەکەی گۆشتە ئەوجە بەزە ئەوجە ئێسکە لە گۆشتەکەی زانی گۆشتی سیباع ئەو حەیوانانەی کە ڕاو دەکەن وەکی سەوتا ژی و پلینگ و شێر ئەوانە خوا وای خەڵق کردیە عەزەڵاتی بەکار دێنی لۆ غاردانێ چ دەکا خوا وای خەڵق کردیە بەزەکە بکەوتە بەینی گۆشت و ئێسکەکەی لۆ عەزەڵاتەکە قەلبی چوست بی تەمەشای مەڕ و ئەوانە کەن بەزەکە لەسەر گۆشتەکەیە ئێسکە گۆشتە ئەوجە بەزە لە حەیوانی سیباع ئەوەی ڕاوی پێ دەکرێ بەز و گۆشت جیان عەکسە. گوتی تەمەشای گۆشتەکەم کرد کە دیتم بەس لە بن گۆشتیە لەسەر گۆشتەکەی نییە زانیم ئەوە ئی حەیوانەش ئیعتیادی نییە گۆشتی سەی دەچوو. گوتی کورە گۆشتی سەی کو دەدرێت تەنگۆ؟ گوتی بەخوای جەنابی حاکم گۆشتی سەی. گوتی چەی نانی لەوانە لە نادوینەشێ؟ گوتیان فلان مامان. گوتی کا گازی کەن بین نازدام چە ئینان؟ ئافرەتەکەی گاز کرد گوتی چ گۆشتەکە دایتەوانە؟ گوتی گۆشتی مەڕێ. گوتی کچی خۆم درۆی مەکە. گوتی گۆشتی مەڕ. گوتی چیژی خۆم درۆی مەکە منوانە دەناسم ئیوەی نینە تو یەکودیان لەگە بکەی. ئەوانە غێر تەبیعینە بەشەری. گۆتی کو؟ گۆتی وەڵایی، گۆتی ڕاستیەکەم پێ بلێ؟ گۆتی وەڵایی جەنابی حاکم دوونێ شەوێ زۆر ئینتیزاری شوانەکەم کرد بێتەوە نەهاتەوە، مەڕ و ماڵە لە ماڵێ نەبوو، شەو درەنگ دەهات هەنەهاتەوە، ئەمیش هیچ نەبوو سەری بڕن لۆ مێوانە، گۆتم ئەکە دەرێ نانی ماڵی حاکمی نان نادەن، سەیەکەم سەر بڕی سەری ئەوە پێش دەرکەی، گۆشتەکەم دانێ، گۆتی یەعنی گۆشتی سەی بوو؟ گۆتی ئەرێ وەڵایی ئەوە ڕاستیەکەیە. ئاها گۆتی باش. گۆتی بڕۆ جێ خۆتە تویچ. عەبدوڵای دووەمی گات گۆت کێتان بوون لەو دوێی دوونێ شەوێ گۆتی ئەو نانەی کە مامانەکە دەکاتن زگی نۆمانگانە و بەبێ ئەوەی بیبینم. عەبدوڵای دووەم گۆتی ئەمن جەنابی حاکم. گۆتی کو دەزانی بابم؟ گۆتی وەڵایی ئەمن دەزانم تەمەشای نانەکەم کرد لایەکی سۆر ببۆوە لە تەندووری لایەکیشی نەبرژابوو خاو بوو. هەستم کرد ئەو نانەی لە تەندووری دا ئافرەتەکە لە بەزژی خۆی ناتانی سەری زۆر باتە ناو تەندووری لایەکی دەبینی برژایە ڕاست دەری هینایە لایەکەی دیشی خاوە. گۆتی، کێ نانی لێ نایە جەماعەت؟ گۆتیان فلان ئافرەت. گۆتی، کا بڕۆن بینن. ئافرەتە گۆتیان قە پێی ناکرێ بێ. گۆتی، لۆ پێی ناکرێ بێ؟ گۆتیان وەڵا لەسە مندال بوونێ حەملی هەیە. گۆتی، کووە؟ گۆتیان لەسەوە هی کەلچوێ نیە. گۆتی، تەواو ئاتوش بڕۆ دەرێ بەخێر چی. ئادی کێ بوو دونێ شێ لێرە دانیشتبوو دەیگۆ ئەو حاکمەی دەعوەتی کردینە و لە ماڵی دانیشتینە و زۆڵا یەک عەبدوڵاش مابووە چ بلێ؟ گوتی وەڵی جەنابی حاکم ئەمن. گوتی کو دەزانی ئەمن زۆڵم؟ گوتی وەڵی جەنابی حاکم گوتم حاکمەک بی گۆشتی سەی بداتە مێوانان ئێ نانەشی خاو بداتە مێوانان جاسوسیش بکا لە پشت دەرکەی ها وەڵا ئێوە زۆڵە. گۆتی ئەوها؟ گۆتی بەڵێ. گۆتی باشە با ئیستشارەچ خۆم بکەم. چۆ ژۆرە دەمەک فکری کردەوە هاتە دەرێ. گۆتی چێتانەوە عەبدوڵای بوون گۆتانەوە گۆشتی سەیە. گۆتی ئەمن جەنابی حاکم گۆتی ئەتو میراتی بابە دەگری. گۆتی چێتان بوو گۆتی ئەو نانە نەبرژایە و نۆمانگانە ژیو ئافرەتەی. گۆتی عەبدوڵای جەم گۆتی ئەمن جەنابی حاکم. گۆتی ئەتو میراتی بابە دەگری. گۆتی چێتان بوون گۆتی ئەو حاکمە زۆڵە. گۆتی ئەمن. گۆتی ئەتو میراتی بابە ناگری. گۆتی لۆ؟ حاکم گۆتی بەس زۆڵ زۆڵی دەناسی. کابرا چۆوە مالێ چۆوە کن داچی خۆی. گۆتی جەنابی حاکم پێشەوە بچینە دەرێ یەک پرسیارم لێت هەیە. گۆتی چییە؟ گۆتی ئەمن دەچمەوە کن داکم ئێستا داکم دەدەمە بەر کێ بڵان دەلێم ئەم کوڕی کێمە ئەم کوڕی کێمە ئیلا دەبی اعتراف کە ئەو داکە ئەم کوڕی ئەو عەبدوڵای بابەی نیمە و دوو عەبدوڵایەکە دی هەون چونکە بەس زۆڵ زۆڵی دەناسی فعلا بەس یەک پرسیار لێ بکەم پێشەوەی بڕۆم. گۆتی چییە فەرموو؟ گۆتی ئەو کەرە لۆ لەکن ئەو ناعورەی بەستایتەوە لەکن دیوەخانی خۆت؟ گۆتی وەڵاهی ئەوەی پێ دەکەم ئای پێ دەردەینم لەتەن کم بی دەکەی دەسوڕێتەوە. گۆتی باشە ئەدی ئەو کەرە لۆ لەلای چەپ دەسوڕێ لەلای ڕاست ناسوڕێ؟ گۆتی خوا ئینسان و حەیواناتی وا خەڵق کردیە بە نیزامی کەون نەسوڕێ گێژ دەبی ئیلا دەبی لۆ لای چەپ بسوڕێ کەون مەجەڕات خڕۆکە سوور و سپی ئەلیکترۆن بە دەوری ناوک هەرچی دەلێ خوا خەڵقی کردە ئیلا بە نیزامی عەکسی سەعات دەسوڕێ. گۆتی ئەوە ئەوها ماندی نابی. گۆتی ئەدی لۆ ئەو دوو لاستیقە لە کن چاوی ئەو کەر گوێ درێژەی دانایە. گۆتی ئەو دوو لاستیقە وەچی فڕەی لێ دەدا کەرەکە هەر وا دەزانی ڕاست دەڕوا. ئیعاز لۆ مشکی نایە کە ئەوە دەسوڕێتە جێژ بی. سەت فڕەی لێ دا هەر وا دەزانی ڕاست دەڕوا. گۆتی کورە ئەوە زۆر زیرەکە بە قورعان و حاکمەش. حسێ عەبدوڵایەکە گۆتیان. گۆتیان باشە جەنابی حاکم ئەو زەنگوڵە چێ بەم لدوە کردیە؟ گوتی من لێرە پاڵ دەدەمەوە لە خۆم وەچ کەرەکە لە ڕاوەستانی ڕادەوەستی گوێم لە دەنگی زەنکوڵەکەی دەبی ڕاوەستایە لەملی دەچم دوو قامچیری لێت دەم یەک بیریت کەی پێیشک دەکەم ئای پێ دەردەینم. کورە گوتیان بە قورعان و لە جاتم دەیم بچم ڕاقەبەی و کەرەی بکە ئەوە زەنگوڵەکی زەنگەکی لە ملی خستیە دەزانی کەرەکە دەجوولێ یان ڕاوەستایە لە ماڵێ ڕا لە دیوەخانی ڕا ئەو ئەو کەرەی کۆنترۆڵ کردیە یەکەشیان عەبدوڵایەکەم گوتی ڕاوەستە جەنابی حاکم پرسیاری کۆتایی عەبدوڵایەکەی ئەوەی زۆر بوو گوتی گۆتی باشە پرسیارە گۆتی فەرموو. گۆتی ئەدێ گو کەرە لە جێی خۆی ڕاوەستا و ملی ئەوها هەژاند. گۆتی ئەگەر هەندی تۆ عاقل با لۆ کەر دەبوو. والصلاة والسلام على رسول الأمين والحمد لله رب العالمين.